من ئەچمەلای کاگازات بزانم مەشغوڵی چییە و چی دەکات. ئەمە و شوێنەیە کە بۆی دابین کردووە بە شێوەی خانوویەکی نایلۆنی یان خانوویەکی پلاستیکی و ئێستا سەرقاڵی ئەوەیە کە ئیشی تیا بکات پەتاتەکان بە شێوازێکی تر بڕوێنێت. من بۆیە حەزم کرد لەم لای بەش بکەین لەبەرەوەی سات بە سات ئێوەش ئاگاتان لە ئیشەکان هەبێت تاوەکو بەیەکەوە بتوانین بەرهەمێکی جوان بەخشین بە کوردستان. مانوو نەبی کاگازات چۆنی حاڵە چۆنە باششی تۆ دەنگ و باس چۆنە سپاس کاگازات نازان ماو ڕیان دەنگمان ئەگات یام دەنگی باران و نایلۆنەکە نایڵێ زۆر. ئەگەر دەنگمان ئەگات تکایە لە کۆمنت ئاماژەی پێبن ئێمە هەوڵە دەین قسەوباز لەسەر ئەوە بکەین کاگازات چۆنم پەتاتانە جیان بۆ ئامادەەکە بۆچی هانێنێتە ئێرە هۆکارەکەی چییە لە دەمی خۆیەوە وەڵامتان بۆ وەرەگرم کاگازە دەگە قسە باسمان بۆ بکەین بڵێ دێرەوە ڕێز و خرمەت بەڕێ چاوەکان باشەکەن مامە ساگەنەکە دانیشی فەن مامە سا دوو بن لە دەروێگر بۆم بینیتە ژوورەوەی دەروانی ژوورۆ نا ئەمە ئەو پەتاتەیەکە لە تایلند و هادە کوردستان بەڵام بەداخێکی زۆر گرانەوە کە کاتێک من هێناومە زستانیەکەوێتە بین. ئایا ئەم زستانە چۆن بیپارێزم؟ من لەم نەوتگرانیا ژوورێکم بۆ گەرم ناکرێ ئێستا چۆن جێگەی 400 قەڵەم پەتاتەم بۆ گەرم بکرێ بەڵام وعدێکەوە بەیەوە داومە ئەگەر بەتانیەکەی سەر خۆمم پیادابێ ئەبێ ئەم پەتاتەیە بە ئیزنی خوا بیگەێنینەوە بەهار بۆ ئەوەی بزانین چی لێ دەرەچێت. وەشتێکی زۆر گرنجەیە حەزەکەم بەەوەی بەڕێزی ڕاگەێنم لە تایلند ئەمە وەرزیە بەڵام ئەگەر سێر کە لێرە دوو ساڵ پڕکاتە چونکەەوە من لە مانگی هەشتی ئەممە ئەم ساڵۆ بەڵام ئەچێت تۆ دە و هەشتی ساڵی داهاتی کەواتێ ساڵی 2022 وایە ئەم ئەچێتۆ ساڵی 2023 مانگی نوۆیەوە کەواتە ساڵێک تێ ئەپەڕێ بە عمریا ئایا بزانین گۆڕانکاری چی لێ دروستە بێت بۆیە ئینشاڵا سات بە سات بە ئێوەی بەڕێزی ئاشناکەی. ئەگەر سێرێکی ئەم دوانە بکەن ئەم دوانەم کردووە بە خەڵکی کوردستان ئاسێریکەن بەڵام ئەمەیان کەشوهوایەکی تایلندم بۆ ڕەخسانوە سەی گەڵای ئەم کەن قەدی گەڵای ئەم سەوزە تیشێکی خۆری کەم لێی داوە بەس قەدی گەڵای ئەمان سوورن هەمویان ئاسێریکە سوورن کەواتە ئەم دایمە لە دەرەوە بووە تیشتێکی خۆری زیاتر لێیاوە بەڵام لە هەمان کاتا شێی نەبووە ئەوە بەس ئەمان شێم بۆ دروست کردووە جەوێکی تایلەنداوی وتوە بزانینە گەرەمە ئینشاءەڵا ئینساڵ وای لێ بکەین بیکەین بە خەڵکی کوردستان و ئاشناکەین بە ئاو و خاکی کوردستان بۆ ئەوەی ئەو قەڵەمانەی کە لێی ئەگرینەوە وەک وایە وەچەیەکی چۆن ئەڵێ مەسەلەن خەڵکی ڕۆژەڵات یا خەڵکی ڕۆژئاوا یا جنوبی عێراق یا خەڵکی شیمان فەرقێکیان لە بەینایە منیش ئەمەوێ ئەو فەرقە دروست کەم ئەمە وا لێ بکەم وەک مناڵێکی کوردستان پەروەردەی کەم جا ئەو قەڵەمە هەتا ئەڕوا ئیشاڵا وە قەڵەمی ئەو هەناری ساڵەخانەنە کە کاتی خۆی پیاوێکی بەڕێزی ناوێکی بە ناوی ساڵەخانەوە ئەمەجی شەڵائیکەین بە ناوی کوردستانە. ئەم پەتاتەیە وە زۆر گرنگیشە بۆ کوردستان ئەم پەتاتەیە ئەم پەتاتە جێگرەوەی ئاردە وە سێ جۆر چوار جۆر ئاردی لێ دروستە بێ ئەگەر مامە ساڵوقمان دەسم بگرێ ئەمە سری ئەو ئاردە جوانەکەن کەواتە ئێمە توانین چەند جۆر ئاردی لێ دروستکەین و ئاردی نیشاستەش بڕوان پێکەن وەکو ئاردی نیشاستە دەرەچێ جا بۆ ئینشاڵا ئێستا ئەمەوێ چی لێ بکەم ئەمەوێ ئیشێکی جوانی لەسەر بکەم لەم قەبارەیە دەریکەم ئاسێری ڕەکەن ئەوە ڕەگی تر پەتاتە ڕەگی پەتاتەیە بەڵام پەتاتەی کەی پەتاتەی زستان پەتاتەی پاییز نە کەواتەمە جەوی لێ گۆڕاوە بەس ئایا بزانین بە هەموو فکرەیەکی خۆم و بە هەموو ئیش و چالاکیکی خۆم و توێژینەوەیەک لەسەری بیگەێنم و بەهاری ساڵی داهاتوو ئیشاڵا لە بەهاری ساڵی داهاتوو
یک دونم بۆ داناوە یەک دونم جێ دونمێکم بۆ داناوە بۆ ئەم 300-400 برا ئەگەر خوای گەورە نسیبی بخاتۆ ساڵی داهاتوو بەفر و بارانێکی زۆر و سەرمایەک لەژێر ئەمالە ناوی نەبا و هەتا سۆبەی داری ژەڕۆم لەگەڵیا سۆبەی داری بۆ دانم یا هیتەری بۆ دانم یا شتێکی بۆ دانم گەرم کەرەوە بێ بۆ ئەوەی شەو کە ئەی بەسێ بەستەڵەک دەست پێکە ئەمە لە ناو نەچێت و تەمەناشەکەم لە ناو ئەما پەتاتە بگرێت تەمەناکەم چونکە ئەگەر زۆر بۆی گەرمکەی لام وایە زیاتر گەشە بکە و هەڵسێ و بەرووومی زیاتری هەبێت جا من حەزەکەم لێرەوە بەهۆی بەڕێژی ڕاگەیەنم جارێکی کە مەناوم سەتڵە لەبەرەوەی دوو هێندە ئەبێ بۆی هەیە جارێکی تریش لەناو ئەم سەتڵە دەری بێن و بیکەمە سەتڵێکی گەورەتریش بەس لەبەرەوەی تیانەچێ جا ئێستە بە بەرچاوی خۆتان و حەزەکەی مامۆستا لقمان توخوا تۆزی خۆراکی لەمەی بەمێ ئەمە پێگاتەی حەیوانیە ئەمە شتێکی زۆر گرنگە هاو ڕێنەگە لای خۆتان و لایڤەکەمان بۆ شێر بکەین سپاسانەکەین تا زۆرترین خەڵک ئەم ئیشوکارانەی کاگازات ببینێ و سوود لە زانیاریەکان وەربگرێ ئەگەر پرسیاریشتانە بوو لە کۆمنت بۆمان بنووسن من بە پێی کات و دەرفەت پرسیارەکانتان ئاڕاستەی کاگازات ئەەکەم ئەویش وەڵامتان ئەداتەوە ئەمە بەم شێوازە ئێمە خۆراکی بۆ دروستەکەین و زیایەکەین بۆەوەی لە ناو ئەما بە ئیزنی خوا بتوانین ڕێگەکانی والێ بکەین خۆ یا چکە ئەمە خۆی لە تایلەندیش بەم شێوازە نەیان کردووە و لەوێ ئەگەر زۆرێک لێەوەی بەڕێز لایڤەکەتان دی لە تایلەند یەک دوو خانمی جووتیارێکی ینی دەستڕەنینی ئەو وڵاتم لەگەڵا بوو ئەم بیرۆکەیەم پێوتن ئەم بیرۆکەیە وتم ئێوە بۆچی قەڵەمەکان داهێنن بە درێژی قەڵەمەکان و ساڵی داهاتوو ئەوە سنە تاوەکو قەڵەمەکان لێ بدەن و تاخیر بێ بۆچی هەڵناسن وەکو هەناری لای ئەمە زۆر زۆریان پێخۆش بوو کە کیسێ دروستکەن وەوەی شەتڵ لەباتی ئەوەی ئێمە هەنار بە شەتڵی ئەدەین بە باغدار ئەوانیش بە شەتڵی ئەم پەتاتەیە مانیە دوو مانگ پێشتری خەن لە ناو کیسە بەم شێوازە زۆر زۆریان پێخۆش بوو زۆر سری ڕەکەن ئەوە ڕێگی پەتاتەیە ئەوە ڕێگی پەتاتەیە ها سریکەن ئەوە ڕێگی پەتاتێ جا ئەمە ئینشاڵا بە ئیزنی خوا ئامامۆستا سێرکە کەواتە جوهدێکی زۆرم لەگەڵا کردووە کوردینە ئاوا بە سەهل لێی مەڕوانن 11 سەعات بە تەیارە نۆدانە ڕۆژ بسکیت و شت بخۆی لەبەرەوەی ئەو وڵاتە خۆراکی ئەو وڵاتە بە منی نەخوارد ولەرەوە چاوی مامە نووری و مامە نزار و کاکە فازیل ماچەگەم کە سێ کوردی دڵسۆزی ئەم وڵات و نیشتیمانە و بەخاکی ئەم وڵات و نیشتیمانە 12 ڕۆژ خزمەتی منیان کردو بۆ ئەوەی ئەم بەدیلی گەنم و جوێی بین نۆ کوردستان لەرەوە چاویان ماچەکەم و ئینشاڵا بە ئیزنی خوا ئەمە والەیەکەین لە تایلەند بەرومی جوانتر بدا لە تایلەند باشتر ببێ و ئێمە لێرەوە سەرێ بەدەوێت و ئێمە لێرەوە بەرووم بگەینە تایلەند کە ئێمە پەتاتەیەکی 3 کیلۆییمان نییە پەتاتەیەکی 5 کیلۆییمانەیە کە ئێمە ئاردێکی بێ پێزمان نییە ئاردێکی پێزدارمان هەیە کە ئێمە نەوعە ئاردێکی لە دروستەکەین هیچ وڵاتێ نەیبێ کەواتە ئەمانەی کە ئەیکەین ئەبێ بە هەند وەریانگرین زۆر داواکارم زۆر داواکاریم کرۆ لە میلەتی کورد ئەو ئیشانەی کە منەی کەم با هەڵسین ئەم کوردستانەی پێبڕازێنینەوە چی دی بەرومی خۆمان خۆین و بەرومی وڵاتان نەخۆین جا بەم شێوازە عمر باقی بێ ڕۆژ بە ڕۆژ و دەقە بە دەقە من خزمەتی ئەم قوتی میلەتەمەکەم بۆ ئەوەی بتوانین خزمەتی بە وڵات و نیشتیمانەکە بکەین ئا بەم شێوازە سەیریکەن ئێستا ئەوە لە سجنێک دەرمان کرد بۆ ناو شوێنێکی فەریح لەبەرەوەی سێ مانگ بۆ چوار مانگی ماوە سێ مانگی ماوە تا ئەگەینەوە بەهار
بوی عمل ناو نچه چونکه عمل ناو بچه سالی که تر ابی حمله یک و دست بیر کنو جای شوابم شوازه ببین خودتان انشاءالله با ازنی خواه ورده ورده ایگینینا کاتی خود دست خوش که آگازد که آگازد پرسیارش من با اتو هم باسی کردنی قلم اکن لم ورزه لم کاتا کردنی قلم نجاحت یعنی نایی یعنی چون بی کن یعنی او پرسیارانه لم کاتا اگر بتوانی لجر لایلونه که قلمی هنار و هنجیر و تریب که هیچ کشه یک من نابه بلام وا باشتره گلاکه بورینه که گلای وران او کاتا دست که بناشتنی قلم بلام بیا بدستی خود او دیریب که چون که ایستا اگر لدرو به باران گنینه او قلمه که داغلی او خوله یکی روش تا ایواره باران لیده سرمال لیده نیاله وشک بیتو هچ قلمه کش کشوار دوری تر بو رش یکاتو ای گنینه استفاده لینا که بلام اگر لشونه که داخراوی وکوی رابو بدستی خود او دیرید کرد او کاتا قلمه که جوانی ریکوپی که به نخوشی کواتا اگر لویستد پیش بهار بی که لپایزی که درنگه با گلا بورینه بلام ابه شوینه که داخراوی جر لیلونی هبه با اوی با دستی خود او دیری پی ابو شوازه نجاحه دینه دست خوش او ریان پرسیار تانه بوله کومنت بینوستین پرسیاره که تان آراسته که آگازاده که که آگازادیش والان تانه داته ما مصاسی که جوانه او ایتر ها از تور بو با پتاته بینی گریه که بله تا او استور و پتاته جا داوا کارم لیوی برس اما ناوی کی باب دوزینو ام پتاته چون که لیوی سی چوار ناوی هبو اماش او قلمی که تو تیره با بیروکی هیچ ولاتگ نه تو تیره او با پاریز راوی جوتیاری کی کرده تو تیره و با پاریز راوی فکره که خوی ورزی ابی با دو ورز او کاتا کبو با دو ورز ورزی کی لیوی رگرین او کاته ایکن با خلچی کردستان کواته زور یک ننوسی او قلمی تایلنده ابی زور یک بنوسی او چه اقلیک و چه بیروکیک او اگیره تو سالی دهاتو بو قوتی ملتکت در بینم کواته اما من با اوالم ناوی که لیب دوزنو با لیستا و حتا اوکو برو مگر ناوی که لیبنین کردستان به آیا هرشتیک به ناوی که باب دوزنو خوتن کاغ محمد پرسیار یوی کرد و کاغ ازاد الله هنر مې بچوک او گشې کما هغه ته برکه بچوک بیا او گشې کما دارګه یو کاغ محمدی بر زلم اما درزیه که کاغ محمد سرکه اما درزیه که بو او پرسیارې تو او غلاتو ای بینی کردومه بخل چی ام ولاته شینیه ګرمه تیشکه کی خور نه ال زیات کا اما شی مو دروس کردو سری که چنی فرقه هر خود ببینه بزنه چنی فرقه کواته اما شی لی داوه او شی نیه کواته ولاته که تو شی نیه ابه شی بو دروس کهی با چه شوازه شی دروس کهی تا بینی هر دو رسته که باو تریه که دروسه به لبینی دارکانه باو ناشتنی نزیگ بونوی دارکان لیکتر کواته ابه پیست یک دروس کهی شی هبه وکو ام گلایه گشه دار به اگر بتوه دار یک دروس کهی ابه وک ام داره بچوب به شی نبه گشه نکا جوان نبه که واته سری جوانی ام داره که سری جوانی ام داره که سری جوانی ام داره که بلان سری که ام که که واته استاوه خلقی ولاتی که بشه امش خلقی ولاتی که شی داره که واته او شی زور گرنگه لما ولاتا بجی بینین ام سالی جنه که سالی که بی که سالی که تر نی که سالی که تر باغلم کلوسانه نجاحت نهند که جلالش پرسیاری وی کردو الله که ازاد در تریم هی شش سال و بری نگرد بوی هی او در تری یک تری لدو سال و بر بگری با من پیتان بلم او پرسیاری که زور جوان بود دست خوشی رو پیاوه اکم تری یک تری لدو سال بیگری آخری که بچه تا سه سال اگر چوه چوارو پینجو شش بله هاتو دایلا بله براکم پرسیارکان جورده ورده لگل لزو جوابی پرسیارکان من داو نتو من وصال اخبار شلا که داریوش پرسیاری وی کردو ایسا داری تو بنیجی نبیت واتا بی گوازینو
مەبەشی لەوەی داری تویانە بیگوازی ئەوەش پرسیارێکی زۆر زۆر جوان بوو دەستخۆشی لە کاکە دەرویشەکەم لە سەدا هەشتای تووەکانی ئەم کوردستانە براون و ڕەشاوێک دەرێن و بەرە وشکی ڕۆن بە زمن لێرەوە داوایەکی زۆر گرنگ لە خەڵکی کوردستانەکەم و بە هەندیشی وەرگرن لە مەولا بە هیچ شێوازێک تووەکانمان نابێ ببڕێ ئەو توانەی کە لە کوردستانە هەیە نابێ بقرتێ نابێ ببڕێ ئەو من لە لایڤێک وە ساحەبی قسەی خۆم و ئەم لایڤە بە ئەوەی بەڕێزی هەدیەکەم توت کە بڕی ڕەشاوێ دەرەدا زۆرێکیش لە کاتی خۆیان تووەکان نابڕێ یا تەورداسی گێنێ ئەی قڵیشێنێ قڵیش قڵیشی تێەکە ئەڵەی یەکێک هاتووە ڕوومانەیەکی خستۆتە ناوی و هەمووی تەقاندووە ئەوە گەورەترین غەڵەتە زۆرێک لە دارەکانم دیوە من هەڵپاچراوە سێرەکەی یەکی کلچێکی پێوە جێهێڵراوە بەڵام کلکەکە ئەبێ بە دەرگایەک بۆ کرمی حەفار و ئەبێ بە دەرگایەک بۆ بەکتریا و ئەبێت بە وشکەڵێک بۆ خوارۆ کەواتە ئەبێت زۆر وریابین لەسەر کۆمەڵێک دار بە قرتاندنی لەم وڵاتە ئێستا لەمە دووە ناجیح نییە قۆخ زۆر خەتەرناکە ئاگادار بن تو زۆر خەتەرناکە لە وڵاتی بێشیا لە بڕینی ئاگادار بن گوێز زۆر خەتەرە لە وڵاتە بڕینی ئاگادار بن ماوەیەکی تریش هەنجیر ئەبینن بە بڕین چی لێ دێ هەنجیرەکانتان با شایەت حاڵ بێ بڕینی قورسی بۆ بکەن بزانن چی بەسەر دێ ئەو کاتە تا خۆی داپۆشێ هەنجیرەکان بۆ خۆیان پێسێکیان ئەسووتێ و تووشی کەڕوویەک و گەڕیەگە بن و جارێکی تر ئەو شیلە و ئاوە بەو پێستا سەر ناکەی و بەرەبرە ئەمدارە لە ناوچوونە چێ کەواتە بێت زۆر وریابین لەسەر بڕینی دار لە وڵاتە بڕینی داری ئێران و تورکیا و سووریا و تایلەند فەرقەکە لەگەڵ بڕینی داری کوردستانێکی وشک و بێ ئاو و بێباران وەلێش و داواکارم لە هەموو شارەوانیەکانی کوردستان زۆرێکیش من باستم لەمە کردووە بەدەیان ڤیدۆشمێ لەسەرەوەی کە داوام کردووە لە شارەوانی کوردستان بەعام جەزرە وەسەتەکان چ پێویستەیەکە من دارەکان قەلوقۆ بکەم و بیکەمەوە سەر قابڵاکەی خۆی و ساڵێکی تر قیری بینی شۆستەکان و چیمەنتۆکان و ئەکسۆزی سەیارەکان نەیەڵێ دارەکانمان گەشە بسێنێ کەواتە ئەبێت زۆر وریابین لەمەولا لە وڵاتی ئێمە دار نەبڕێ بە هیچ شێوازێ من ئەمەوێت دار گەورە بێ ئۆکسجینێکی زیاوم باتێ سێبەرێکی زیاوم باتێ ئاو هەوایەکی گەش و پاراوم باتێ بەڵام بەداخەوە ئێمە دارەکانمان نەخەین و قابڵاقەی خۆی وەک گیسکەی هایاسی خاز کۆ لە کۆتەرا ئایبڕین ئەو کاتە سێرەکەین 1990 دەردی بۆ بێ وەڵا پرسیاری تر هەیە پرسیاری ئەوەی کردووەڵێ هەنجیرەکانمان دەوەرێت لە قەزای بەردەر ڕۆژگاگەچێت ئەوە یەکێکە لەو هەرە دەردە کوشندەی کە بەسەر میلەتا هاتوو کە هەمیشە من باسیەکەم و بابینی هەنجیرەکان لەگەڵ مامۆسای بەڕێزا چووینە قەراق سێ چوار جووتیاری زۆر بەڕێز ئەگەر دیبێتان لایڤەکە بچنۆ سەر پەیجەکە و سێری کەن بزانن ئەم جووتیارە لە قەراقا چی کردووە لە قەراقێکی وشکی بەرداویە لە قەراقێکا کە بە ئاوی گرداوەتۆ لە بینی دوو دۆڵا و ئاودێری پێیەکرد ئەم پیاوە بەڕێزە چاوی ماچەکەم لێرەوە هەڵساوە بینەکەی وا لێ کردووە شێی بۆ دروست کردووە گایەکی بەهارەی تیا دروست کردووە دەبا هەنجیر لەوێ بوەرێ نامایسە گوێی تێمەوە بێ ئەوەی کە شێی بۆ هەنجیرەکان دروست کرد بێ ڕاشی وەشێنێ ئاوە ئەگەر هەنجیرێ کەوتە خوارۆ مەعنای وایە من هەرچی ڤیدۆیەکەم هیچی ڕاز نییە بەڵام تۆی بەڕێز هەنجیرێک کردایەوە بینەکەی 4-5 مەترە ئەو بینی 4-5 مەترە تاوە سێنێ وەکو هیتەرێک سوورە بێتۆ بینەکەی شەق ئەبا لە سوورمەنێکە تو چی لێ ڕابینی ئەگەر ئێمە ڕاستەکەین سەعات یەکی دوای نیوەڕۆ سەعات 12 نیوەڕۆ با بچین لەپاڵ ئەم هەنجیرە داماوە بۆسین زمان واقعی لەم کوردستانە ئابم شێوازەی کاک ئازاد با من پرسیارێک لێ بکەم ئێستا وەکو وەزانین کەمێک باران باری وە سپاس بۆ خوا کەم بارانە باری ئەم بارانە باری یعنی تۆ زێدار و درەخت وەکو بوژانەوەیەک بەخۆی بینەر چەند وەرزەکەی درەنگە بەڵام سپاس بۆ خوا ئایا ئەگەر لەم هەفتە دوو هەفتە باران نەبارێ باخ پێویستی بە ئاودێری ئەمێنێ بەڵێ ئەوەش پرسیارێکی جوانە من دەستخۆشی لە مامۆسای بەڕێزەکەم
ئێمە ئێستا ئەم بارانەی کە بەباریوە ئەم بارانە بەپیک پێویست بۆ زەویەکان نین بەس بۆ شۆردنەوەی گەڵاکان بوون و بۆ ئەوەی بەعزێک دارمانێت لە گەڵاوە ئەو تەڕەشوعای پێ زۆر پێی خۆشە لام وایە بە ئاستی 5 سانتیم بۆ 10 سانتیم بۆ 5 سانتیم عەرزی تەڕ نەکردووە کەواتە بەعزێ شوێنمانەیە ئەگەر پرووشەیەکی کردبێ زۆر وریابن ئەگەر دوای ئەم بارانە ڕەحمەتی خوا نەباری مەسەر چوویە مانی 12 یانزە ناوەڕاست ئەبێ زۆر وریابین دارەکان بەدەستی خۆمان گەڵا خەزانی پێ نەکەین چونکە من یەک پرسیارێ ئەوەی بەڕێزەکەم ئێمە وا فێرکراوین دارەکانمان لە بەهارا گوڵەکە هەموومان وا فێرکراوین ئەوە تا لام وایە مامۆستا چەند کەس ئاگای لێمانە سەد کەس بەرەو ئاگای لێمانە بزانین ئایا ئەو گوڵە کەی ئەیکا لام وایە زۆرێک گەڵێ هەر بەهار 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 من جەڵم نا لە پاییز خەزنێکە لە بەهار دەریێ بڕێت کەواتە برابە ڕێزەکانم ئەگەر ئێمە کەم و کوڕیمان هەبێ لە پاییزە لە بەهارا جوابمان نادات ئەو شوێنانەی کە چەون کە وشکن کە عەرزەکانیان قڵیشاوە کە باران نەباریوە یەک دوو ئاوێکی بدێرن زەرەر ناکەن چونکە دارەکە لە